فیلتەرکردنی تۆڕە کۆمەڵایەتییەکان کێشەکانی ڕژیم چارەسەری ناکات. لەگەڵ پەرەسەندی ناڕەزایەتی و کۆبوونەوەی کرێکاران، خوێندکاران، معەلیمان و باقی چین و توێژە کۆمەڵایەتییەکان و کەڵک وەرگرتنی بەرینی جەماوەری خەڵک لە تۆڕە کۆمەڵایەتییەکان بۆ زانیاری گەیاندن و سازماندانی ناڕەزایەتیەکانیان کۆماری ئیسلامی سەر لە نوێ فیلتەر و سانسۆرکردن یانی خستووەتە دەستوری کاری وەزارەتخانە و ناوەندە قەزایی و ئەمنیەتیەکانیەوە. ڕۆژی چوارشەمە دوازدەی مانگی بەفرانبار جاوید نیا جێگری کاروباری فەزای مەجازی داستانی گشتی ئێران و دەبیری کارگروهی ڕایگەیاندکە حکمی قەزایی فیلتەرکردنی ئینستاگرام دەرکراوە و شۆڕای باڵای فەزای مەجازیش بە نیازە کە ئەم تۆڕە دابخات. ئەوتی ئینستاگرام پێشریش فیلتەر کرابوو و دەوڵەتی پێشی وەعدەی دابوو بە فیلتری هوشمەند فەزاکە کنترۆڵ بکات. بەداخەوە ئەگەرچی هەزینەیەکی زۆر سەرف کراوە بەڵام بە ئاکام نەگەیشتین. هەنگاوەکەی ڕژیم بۆ داخستنی ئینستاگرام و تلیگرام لە حاڵێکدا بەڕێوە دەچێت کە بەشێکی زۆر لە معاملات و کارە ئاساییەکانی ڕۆژانەی جەماوەری خەڵکی ئێران لە ڕێگای ئەم تۆڕەوە بەڕێوە دەچێت. بە دڵنیاییەوە ئەم هەنگاوەی ڕژیم لەباری ئابووری و کۆمەڵایەتیەوە زیانێکی زۆریان پێدەگەینێ و دەبێتە هۆکاری زیاتربوونی هەژاری و بێکاری. شۆڕای باڵای فەزای مەجازی 7 ساڵەوە پێش بە دەستوری خامنەئی بە ئامانجی سانسۆڕی تۆڕە کۆمەڵایەتیەکان و کنترۆڵی بە تەواوەتی و ڕۆژانەی ئەمنیەتی چالاکیەکانی خەڵک لە نێوخۆ دەرەوە پێکات. یەکێک لە ئامانجەکانی پێکاتنی ئەم ناوەندە دامەزراندنی تۆڕی ئیسلامی ئینتەرنێت بوو تا بەڵکو بتوانێ بەدی لێک بن لە بەرامبەر تۆڕەکانی دنیای مەجازی لە ئاستی دنیادا و خەڵکی ئێران بە تایبەت لاوان بەرەو سیاسەت و تەبلیغاتی درۆیینە و خرافی ڕژیم ڕابکێشن. بەڵام چاوگێڕانێک بەسەر پێکاتەی ئەندامانی شۆڕای باڵای فەزای مەجازی ڕژیم ڕوونی دەکاتەوە. کارکوو ڕەساڵەتی سەرەکی وەها ناوەندێک لە بارودۆخی ئێستادا وێڕای دروستکردنی ئامرازی ئەمنیەتی و پۆلیسیەکی تر لە فەزای مەجازیدا بۆ بەرگرتن لەدەست ڕاگەیشتنی خەڵک لە ڕاستای هاوەهەنگکردنی ناڕەزایەتیەکاندایە. پێکاتەی ئەندامانی ئەم شۆرایە بریتین لە سەرۆک کۆمار، سەرۆکی قوەی قەزائیە، سەرۆکی مەجلیس، وەزیری بەرگری، فەرماندەی گشتی سوپای پاسداران، فەرماندەی هێزی ئینتزامی کۆماری ئیسلامی، دادستانی گشتی وڵات و سەرۆکی ستا و سیما و سازمانی تەبلیغاتی ئیسلامی، وەزیری ئیرتباتات و وەزیری ئیتلاعات. بە شوێ ناخیزی مانگی بەفرانباری 96 لە سەرەتای مانگی گوڵانی ئەمساڵدا کۆماری ئیسلامی تۆڕی تلگرامیشی فیلتەر کرد. ئەلادین بروجێردی سەرۆکی کۆمیسیۆنی ئەمنیەتی مەجلیسی ئیسلامی لە پەیوەند لەگەڵ داخستنی تلیگرام ئاشکرای کرد کە هۆکاری سەرەکی وەها کردارێک زیادبوونی ترس و نیگەرانی ڕژیمە لە پەرەسەندنی ناڕەزایەتی خەڵک. ئەو بە ئاماژە بە ڕووداوەکانی مانگی بەفرانبار وتی بڕیار بۆ داخستنی تلیگرام لە بانترین ئاستی نیزامدا دراوە. لەبەر ئەوەی گەلێک لە کردارە جە ئەمنیەتیەکانی گروپە دژبەرەکان لە ڕێگەی ئەم ڕاگەیەندراوە ڕێکخراوە و ڕێبەری کراوە. نیگەرانی و سەلیشێواوی ڕژیم بە تایبەت لەوێوە زیاتر دەبێتەوە کە بە ئێعترافی بەرپرسانی ڕژیم دوای 7 ساڵ لە پێکاتن و چالاکی شۆڕای باڵای فەزای مەجازی ڕژیم تۆڕی تلیگرام 45 ملیۆن کەس و ئینستاگرام زیاتر لە 20 ملیۆن کەس کاربەریان لە ئێراندا هەیە. لە حاڵێکدا کە تۆڕەکانی دروستکراوی سامانەی نەتەوەئی ڕژیم لەوانە سروش نە تەنیا لە نێو خەڵکی ئێراندا بەڵکو تەنانەت لە نێو بەرپرسانی ڕژیمیشدا ئێعتباریان نییە و بەکاریان نەهێنن. لا ڕوانگەی خەڵکەوە ئەم تۆڕانە ئامرازی ئەمنیەتی و سیخوڕی ڕژیمن لە جی خەڵک. بەم ئێعتبارەوە ڕژیم لەبەرەو ڕووبوونەوە لەگەڵ خەڵک لەم بوارەدا شکستی هێناوە. مدیری گشتی دەفتەری بەرنامە ڕێژی ڕاگەیەنەرەکانی وەزارەتی ئیرشادی ڕژیم ڕۆژی چوارشەمە لە سمینارێکی تەخەسوسی ڕاگەیاندن و ئابووریدا دانی بەم شکستە داناوتی لەم ڕاستیەدا ڕاگەیەنەری ملی تلیگرامە، ئینستاگرام و تویتریش بە تەرتیب ڕاگەیەنەری دووهەم و سێهەمن لە فەزای مەجازی ئێراندا. جعفەر مونتەزری داستانی گشتی ئێرانی چەند مانگ لەوە پێش لە قسەکردنەکەدا دانی بەم شکستە دانابوو. ئەو ڕەخنەی لە شێوازی بەڕێوەبردنی فەزای مەجازی لەلایەن شۆڕای باڵای فەزای مەجازی ڕژیم گرت کە نەیتوانیوە بە وتەی ئەو بەڵانە زل بووە لەلایەن تلگرام و ئینستاگرامەوە لە فەزای مەجازیدا
لکل کاتوا. بلام بلای نازل بو بو رژیم نک تلگرام و انستاگرام و باقی تورا کملایتی کانی فضای مجازی بلکو خباتی روژانه جنان و پیاوانی کریکار، خوندکاران، ماموستایان، شوفیران، پرستاران، لاوانی بیکار و تورا، خاننشینان، وکیل و مافناسان و باقی چین و تویج کملایتی کانه که روژانه لخیابان و نواندکانی کرده به منگرتن و کبونوی نارضایتی، خواست و دوکاری کنیان با نان کار آزادی و دابین با نیجیانی که شوی انسان دین گوره و رژیم کمار اسلامی لعص دابین کرنی اویستو دا خوازیان دا داماو بتوانایا. لم نیوانده دا جماوری خلکی کری کار و زحمت کش لیران لطور کمالایتی کن وک امرازی حوالگیان نو امرازی پیوندی نیوان خویان با براو پیش بردنی بابتی خبات و تیکوشانیان کلگورده گرن. رژیمی گندلو دجی خلکی کمار اسلامی به خیالی خوی با سانسور و داخزنی تور کملایتی کنی فضای مجازی ده توانی کنالی پیوندی حل سوروان و پیش روانی نارضایتی کملایتی کن و جماور بچرینی تا بلکو روتی رو لپرسنی خباتین هیور بکاتو و ماوی که تر تمنی حاکمیت پر لشرم زاری که دریش بکاتو. بلام بیگومان هر اوجوری که رژیم تایستانی توانی و با سانسور و فیلتر و زندان و اشکنجه و اعدام بر با پرسنی امرو تا بگرید لوش با دوا و نتوانه. جماوری میلیونی کاربرانی وشیاری فضای مجازی لیران هر واک توانیان لفیلترکانی رژیم تیپرن استا که ازمون و تجربه و زانستی زورتریان هیا حسانتل رابردو دتوانن دیواری سانسور رژیم اسلامی تیپرنو کمار اسلامی لگیشتن با آمان جکانی ناکام کن.